لە ڕۆژی ئازادی ڕۆژنامە نووسیدا ڕۆژنامە نووسانی دەڤەری کرمیان باس لەوە دەکەن کە ئازادی ڕۆژنامە نووسی لە هەرێمی کوردستان لە بەردەم مەترسیدایە. ئازادی ڕۆژنامە نووسی لە کوردستانە هەیە، بەڵام لە مەترسیدایە هەیە، بەڵام ڕۆژنامە نووسا کە ئەکەوێتە بەر مەترسی و دیان ڕۆژنامە نووسی لە ڕابردووە نیشانن دەست نیشانن بۆ ئەوی کە بابەتێکیان نووسیوە کۆتونتە بەر مەترسی و شەهید بوو. ئەوەی ئەم ساڵ و لە ساڵی 2015 ڕۆژنامەگەری کوردی و ڕاگەیاندنی کوردی بەخۆی بینی شتێکی مەترسیدارە، چونکە ئەوەی بینیمان ڕێگری لە ڕاگەیاند کار کرا، ڕێگری لە ڕاگەیاندن کراتەنانت گەشتۆتە ئاسیەوەی کە ڕێگری لە کاری ڕۆژنامە نووسی یان ڕاگەیاندنی بکەی لە شارێکە، بۆی ئەوەی ئێساگە گوزاری لەریم کوردستان مەترسیدارە. ڕێگەیان داوە لەوەی کە کار بکەن، بەڵام ڕێگەیان نەداوە، یعنی پێیان ئەزم ناکرێت کە بە شێوەیەکی پیشەیی بەرپرسانی هەرێم کاری ڕۆژنامەوانی بکرێت. ڕێگەیان داوە کاری ئەعلام بکرێت، بەڵام ڕێگەیان نەداوە پیشەیانە. ئەزم ناکرێت ئەگەر پیشەیانە کار بکەی، یعنی تۆ ئەگەر دەستگایەک بێت بە شێوەیەکی پرۆفشنالانە کار بکە، ئەمان ئەیخە هەزار پرسیار و گومان لەسەر ئەو دەستگایە دروستەکەن، یعنی شەقامی لێپڕەکان، خەڵکی لێپڕەکان. بەرپرسی ڕاگەیاندنی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیووعی کوردستان جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە هەندێک دۆسی هەیە ڕۆژنامە نووسان ناتوانن دەستی بۆ بن. لە ڕابردوشدا دەستیان بۆ بردبێ ئەوە شەهید کراون. هەندێک دۆسی هەیە لە هەرمی کوردستانە دام و دەستگاکانی حکوومەت لە ئەمنی لە ئەنجومی وەزیرانە بواری نەوت ئەوانە قەدەغێ بەلای حکوومەتەوە هەر ڕۆژنامە نووسێک کە دەستی بۆ بردوێت حکوومەت بە یان با بڵین بەرپرسەکان ڕێدێکی خراپیان داوەتەوە بی چەندین ڕۆژنامە نووس لە هەرێمی کوردستاندا شەهید بوو بەدەستی ئەوان. بەرتەسکردنەوەی ئازادی ڕۆژنامە نووسی لە هەرێمی کوردستان کاری کردووەتە سەر ناوبانگی نەتەوەی کورد لەسەر ئاستی نێودەوڵەتی لە پاش ڕاپەڕینی کۆمەڵانی خەڵکی کوردستانیشەوە. تا ئێستا پۆلێک ڕۆژنامە نووس لە هەرێمی کوردستان تیرۆرکراون و تا ئێستا بکوژەکانیان لە دادگا یەکلایی نەبووەتەوە و بە سزای ڕەوای خۆیان نەگەیانراون. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.